حمد امینا نوێنەری شەربەتخانی سەرگەڵ و حەزمان کرد چەند ڕوونکردنەوەی بۆ بەڕێستان و بۆ هاوڵاتیان بین. سەرەتا ئێمە شەربەتخانی سەرگەڵ و کە تەمەنمان 34 ساڵەکە لە ساڵی 1970وانە دەست بەکار بووین، هەر لەو کاتەوانێ تا ئێستا ئێمە بەردەوام پابند بووین بە هەموو ڕێنمایەکانی تەندروستیەوانی و واسپاس بۆ خوا ئێمە سومعەیەکمان هەیە لە ناو شاری سلێمانیەوە چشین لە شەربەتخانە دیارەکانی شاری سلێمانی کە ناومان هەیە و بەردەوام پابند بووین بە ڕێنمایە تەندروستیەکانەوانێ و بەردەوام هەوڵمان دا و پاک و خاوێنی ئیشەکەمان پارێزین. تەنها هەدەفمان ئەوە نەبوو کە بەس ئێمە پارە پیا بکەین، هەوڵمان داوە کە ئەو سومعەی هەمانە بیپارێزین. بەداخەوە کە دوێنێک ڕووداوێک ڕوویدا کە بەڕێزان لە لیژنەکانی چاودێری تەندروستی سلێمانی پاژۆی کە سامپڵیان وەرگرت، ئەم سامپڵە لە یەکێک لە شەربەتەکان لە فەحسا دەرنەچوو بە پێو ستانداردی کە لە عێراقا هەیە، کە بەداخەوە ئەو بابڵین ئەوان ئەچنە تەفاسیلی بابڵین ئەو فەحسەوانێ کە ئەبێ بکرێ. ئەم جۆرە فەحسا ئێمە ئەوەنەی ئاگادارین لە هیچ شوێنێکی شاری سلێمانیە و لە هەرێمی کوردستانە تەنان باوەڕ ناکەین لە عێراقشە ئەو جۆرە فەحسە دەرچێت بۆ تەفاسیلە وردی کە ئەوان ئەیانەوێ. پێمان وا بوو ئەمە گرفتێکی وانەبوو کە بگاتە ئەوەی ئێمە دوکانەکانمان پێدا بخرێ، وەکو شەربەتخانەی سەرگەڵ و لەگەڵ هەشت شەربەتخانەی ترە، چونکە دڵنیاین ئەو فەحسە هیچ شەربەتێک لەو فەحسەیا دەرناچێ. ئەبوایە مەسەن ئیجراعاتێکی تریان وەرگتایە لەگەڵ ئێمەیە، یارمەتی دەربوونایە، هاوکار بوونایە کە مەسەلەن ئێمە چی بکەین بۆی کە ئەو شەربەتە وا دەرنەچێ، نەک یەکسەر پەنایان بردایە بۆ داخستن و لافیتە هەڵواسن بە دوکانەوانێت، چونکە ئەمە بەڕاستی بۆ سمعی ئێمە خۆش نییە، ئێمە زۆر نیگەرانین لەو بڕیاری ئەو بەڕێزانە. ئەکرا مەسەلەن زیاتر دیراسە بکرایە، ئیجراعاتێکی تریان وەرگرتایە، نەک یەکسەر ڕاستەوخۆ دوکانەکانیان پێدا بخستینایە، چونکە چەندین ئیجراعاتی تر هەیە پێش ئەوە. ئاسانترین ڕێگە ئەوەیە کە دابکرێ لە ڕاستیە، بەڵام ئەوانیان توانین ڕێگەیەکی تر هەڵبژێرن بۆی کە ئێمە یارمەتی دەربن، هاوکار بن و هەروەها لە ڕێگەی بەڕێستانەوە ئەمانوێ ئەوەش ڕوون بکەینەوە. داواکاری ئەوەمان هەیە کە خەڵکێکی زۆر بەداخەوە لەم کاتەیە کە ئەم دوکانانە داخراوە، یعنی زۆر بێڕەحمانە، زۆر بێویژدانانە هێرشەکەن، شتی ناڕەوامان لەسەر ئەڵێن و بۆ ئێمە داوامان لە ئێوەی بەڕێز هەیە کە ینی بەڕاستی ئەو شتانە ڕاستگرێتەوەوانن، نەک ینی شەبەتخانەیەک لەم شارەیە خەڵک پێی خۆش بێ کە داخراوە، خەڵک پێی خۆش بێ کە لێدراوە، چکە لێدان لەم شەبەتخانی ئێمە وەکو شەبەتخانی سەرگەڵ و شەبەتخانەکانی تر لێدانە لە بەرهەمی ناوخۆ، لێدانە لە بەڕاستی دەستی کاری ناوخۆ و بەڕاستی پێش ئێمە لێدانە لە شاری سلێمانی، لە جوانەکانی شاری سلێمانی ناکرێ. ینی بەڕاستی تۆ شەربەتخانەیە کە چەند ساڵە سمعی هەیە ئێستا کە داخراوە تۆ بیت ینی بیکە بە دەستکەوتێک بڵێ وڵای کاکە ئێمە وا دامان خست و شتێکی ئاوا بەو شێوەیە نابێ بەڕاستی، یعنی ئەکرا ئێمە زیاتر مراعاتی ئەو شتە بکرایە، چونکە بەڕاستی ئێستا گەر ئێمە شەبەتخانەیەکی وەکو ئێمە بە دایان تەن مێوژ سەرفەکەین لە مانگی ڕەمەزانە و بە شەبەتخانەکانی ترەوە سەدان تەن مێوژ لەم شارەیە سەرفەکرێ. دواجار ئەمە خەڵکی فەلاح و جوتیار کە خاوەن باخن، خاوەن ڕەزن، ئیسفادە لە ئێماکەن. ئەگەر بێن ئەوان بەو شێوەی کە بەو فەحسێکە بەڕێزان باسیەکەن هەموو شەربەخانەکان داخەن، دواجار ئەبێ ڕەز و باخەکانیش هەمووی بەرەڵا بکرێ و دابکرێ، دواجار ئەوانی زەرە دەکەن. بۆ ئێمە داوامان لە کاربەزە دەستانی تەندروستی شاری سلێمانی، بەڕێزان لە پارێزگای سلێمانی، قایمخامی سلێمانی، لیژنەکانی قایمخامی سلێمانی و هەروەها ئەنجومەنی پارێزگای سلێمانی کە بەڕاستی چاوێک بەم بڕیارانە بخشێننەوانێ، ناکرێ ئاوا بەو شێوەیە تۆ بڕیار لەسەر ئیش و کاری خەڵکی بێ، چونکە بەڕاستی تەئسیرەکە لەسەر ژیانی خەڵکی بەدەیان کرێ کار ئێستا بێکار بووە. ئەم گرفتەکە هەیە با بهاتنایە بەسەر پێیان بوتی نایکا کە گرفتێکی ئاوا هەیە، هاوکار بن، یارمەتی دەربن بۆی کە ئێمە ئەو گرفتە چارەسەرکەین. ئێمە هەموومان هاوڵاتی ئەم شارین، ئەم شارەمان خۆشەوێ، نامانەوێت مەسەلەن هاوڵاتیانمان تەندروستیان خراپ ببێ. ئەکرا مەسەن پێمان بڵێن کاکە جان ئێمە ڕێنماییتان ئێنێ، ئێمە بەدەریڵە ملمان لەمو باریکتر بەرەمبەر بە ڕێنمایەکانی چاودێری تەندروستی سلێمانی،
حجر ما كان هبي إما أمادين جيب جيك باشا كاك محمد كتوى كي شو شخصي أنا قال جنات أنا هبي بوي ده خصوك ده سجاني تو وادي ركيب نخير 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 نا نا هي كانت عن جانو تقيم قامت أمنا رزات يعني تقريبا بلى بزياتر لقل بابلين شاوديري تندو سليماني خو خو أنا قسمان كدوا والله يتر والله ميان أو بتيان تعزي ما بريارة كمان ناوا داخلين بلان دوای بو تانکین و انو بردوام امش شاودی تانکین بوی که هول بین او گرفته شو کی که هیچ چاره سر کرد محمد قوم لگل یانا بو له هر شربت یک سی سامپل ور گیرا ام بله ام شربتانه یعنی لپیکاته کی انا بکتریای زیرا بو روها بو ولا فحصی کیمیای شادر نشو یعنی پی اچ هنه کان گشتو ته هشت يعني اما بابي ستاندارتي جهاني من بله من الراسيه للراسيه من وقت مشرف ثاني سجلوا كم ساعكم إما حزكم بزانن وحتى سير رجل موفيش شو رجل موفيش برادراني اللي جنكاني سربق قائم كامية سليماني بريزيان دوايت شنجارك سردان كبني دكانك هي إما دس خوشيوس بازنامين بوداناوي كيسا حالين لنا دكانا موجودة وتعين ببلغوا إما النسخة يشيبين بأيو بلايو كنواني سپاسنامه من در آوتی او گرفتی که بولنا و شربتکت انا بوهوی داخستنگی چی بود؟ گرفتی چی بسیطا گرفتی که بابلین چون نیسا بونمون ماست ترشیات یا خود هنجیر همو خواردنی جوریگ لکر روی هیا میوجیش جوریگ لکر روی هیا اما یعنی و ام کروش یعنی زیان بخش نیه بلا هم جاری واهی مثلا لسرو ستاندار دویا اوان گرفتی انا گل اوه هیا بلا لجنی تندرستی بدل نیایی و بدل نیایی ولی پیش از مشتی که ویا اماش خوان پیتالم یعنی اما دوکانه که خوان هر به اعترافی برادرانی برزی چاودی تندروستی اعتراف به اعترافی آوان اле ایو شربت خانه که تانیه چکل هر شربت خانه هر پاکو خانه گانی شاری سلیمانی براسی و بلگش من هی که اماش فاز نامه ما ورگت ولی سر آوا و اما حتی خوان ببی اوی پی من بلن آبی فلترمن فلترمن دانا و با تصفیه هر آبی مالان که آبی مالا خوی تصفیه کرده و اما جاری شیتر یعنی مبلغی که زور من ناو با فلتری که پروسسی که زیادتر ام آوا خواهی نکاته اما دل نیان لصا سخوی ام پیان وتن او گرفت ل آوا کتان نی به هیچ شیوه پاکو خواهی نن یعنی دست خوشیان لیکو دین لور روی آبز اما ل گرفتی اگل شربتی میوه جکه که جوری ل کرویه ام کروش پی زیان با خج نیه بلام ل دسر استانداردی عراقیه ویا اما دسالاتی میتیانه بوی آمادین اما هر جور چاره سرک بدري به اما هر رن مایک بدري به اما اما بزیاده و جیب جیه کن چون اما هر آماج ما بس پارا پیا کرد دنیا لب ایشه اما نه اصطلاحی هم آن بی پارزیم یعنی خلق با غلطی نگاه و ایشالله اما هولین دوای امش با باشترین شوا بر شویشی باشتر و لجاران باشتر هستی نه دست کنوب کار کردن لام برز زوس پس آنکه